منم مار گرتا ناو زیلانێ وشەم وەسیا هەر دینەکانێ هورمز و مەحمودا نامن نام و نیشانێم نام و نیشانێم کوردستان منم ئەڵوەن منم ماران خۆم بە خۆم سەنگەرێ جاران سەنگەرێ جاران منم ئەڵوەن منم ماران خۆم بە خۆم سەنگەرێ جاران سەنگەرێ جاران قردی لەی لەیلا قاسمم دوێنە کوردەکەی قارەمان قارەمان. خۆمان کوردی باکوورین. ئەها. کوردی باکوورین ئینجا لە تورکیش ئەی چۆن کەمێک ئەو باشە. سۆرانیە باشە ئازانی؟ سۆرانیە باشەکەم وەڵا زمانم لەسەر هەموو زمانێک وەستاوە ئەها. ئینجا کە لە هەر شوێنێک بە زمانێک قسە بکەی کەمێک زمانت لەسەر دەوەستێت ئینجا دەتوانم بە سۆرانی بادینیش زۆر زۆر باشم. هەر لە باشووری کوردستان لە دایک بوویت؟ ئا لە باشوور دەدایک بووم لە باشووریش گەورە بووم. یانی بادینی دەزانی یان کرمانجی؟ کرمانجی باکوور. هەر هەردووکیان دەزانم. ئەسڵی بۆتانی؟ وەڵا بۆتانیش ئەزانم بە بۆتانی خۆمان ئێمە خۆمان بە بۆتانی قسە ئەکەین. ئەی باشە ئەی هیچ گۆرانییەکی کرمانجی لەبەرە؟ وەڵا لەبەرمە بەس مادام تو خۆ توش کرد ئەتوانی گۆرانێکی کرمانجیم بۆ بڵێی؟ کولیلکێک شین بوویە لە کوردستانێ ناڤێ تە چ خوەشە لێ لێ سۆزدارێ دکەنە و دنەرە لە چاڤێ من یارێ دکەنە و دنەرە کولیلکا سیپانێ.